سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ. ئەوڕۆ unbox ی Little Nightmares TV Edition دەکەین، یەکێ لەو package انەی کەوا یەکجار جوانە. ئەگەر حەزت لە یاری Little Nightmares ە، بەشی یەکەم یان بەشی دووەم، دەتوانێت ئەو collection ە بەدەست بخەین لە شوێنی هەڵدێر و ئەحمەد لەناو بازاڕ نیشتیمان لە نهۆمی ژێرەوە دەتوانن بەدەستی بخەن. سوپاسیان دەکەمە بۆ unbox کردنی ئەو ڤیدیۆیە، دانیشیان ناردووە تاوەکو باسی ئێستا unbox ی دەکەین. وەروەها ئەو version ە version ی PlayStation 4 ە، دیسکی یاریەکەشی لەگەڵ action figure ێکی زۆر زۆر جوان کە ئێستا زیاتر نیشانتان دەدەم. لە پاکەتەکەش لە دواوە چەند معلوماتێکی بچووکی تێدایە کەوا پێمان دەڵێ یاریەکە چەند گیگایە و لە بۆ PlayStation 4 و بێگومان دەتوانێت لەسەر PlayStation 5 کاری پێ بکەین. چەند screenshot ێکی یاریەکەمان هەیە و پێویست بە 4 گیگابایت، واتە ئەو یاریە پێویستی بە گیگابایتێکی یەکجار زۆر نییە، 4 گیگابایتت هەبی بە update تقریبا دەگاتە 5 گیگا، چونکە من خەریکی یاریەکەم ئێستا دەزانم. بەڵام یاریێکی بچووکە، تقریبا 6 7 کاتژمێرێکی پێ دەخەیانی. یاریێکی ترسناکە، action ی platformer ە، 2.5 D یەوەتە 3D تەواو نییە. یاری 16 ئینشاءاللە لە بەرنامەکانی 01 ژیری و ئەوانە زیاتر باسی دەکەین. بەڵام ئێستا بابێ ئەو box unbox بکەین بزانین چی تێدایە. Unbox کردنەکەش زۆر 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 سادە دەبی، بێگومان لەبەرەوە یەک پارچە ئەشیای تێدایە، زۆری تێدا نییە، بەڵام ئەو پارچەیە کە تێدایە یەکجار سەرنجڕاکێشە بۆ ئەو کەسانەی کەوا عاشقی ئەو جۆرە یاریانە. دەبینین پاکەتەکە زۆر جوانە، هیوایەتم ئەو حرەکەی کە لەناو یاریەکان یان هەر پاکەتەکە دیکەمەوە ئەو پاکەتە هەڵدەگری. ئەو پاکەتی یەکەم و بیتەوە ئێستا ئەوەش شێوەی تەلەڤزیۆنێکی هەیە، چونکە ئەوە TV Edition ە، ئەوەش تەلەڤزیۆن یان فڕنە، وەڵای بزانم تەلەڤزیۆنە، شکی تەلەڤزیۆنێکی هەیە نییە، چونکە پشتەکەشی تقریبا تۆزێک نیشانەی تەلەڤزیۆن شتانە نیشان دەدات. Okay، با پاکەتەکە بکەینەوە. Wow، زۆر زۆر نازدارە هاوڕێیانی خۆشەویستم. Okay، سەرەتا با، wow، ئەوە چییە؟ ئەوە زۆر زۆر جوانە هاوڕێیان. ئەوە box ەکە دەبی چی تێدابی؟ Soundtrack ی یاریەکەی، ئەوە CD یە، soundtrack ی یاریەکەی تێدایە بۆ شێوازەی کە دەتوانین لە بۆ خۆت لەسەر کۆمپیوتەر، لەسەر ئەگەر CD یەکت هەیە گوێ بدەیتە soundtrack ەکەی، چونکە لێرە نووسرایە disc digital audio، کاتە ئەوە CD یە. Box art ێکی یەکجار جوان، تۆ دەتوانی ئەوە بۆ box art ی یاریەکەش بەکاربێنی. بێگومان box art مەسەلەن ئەگەر من وە بکەم بۆ شێوازە دەکەم، چونکە زۆر زۆر جوان. ئەوە یەک، چەند sticker ێکمان هەیە، ئەو sticker انەش هەندێک لە خراپەکارەکانی یاریەکەینا. تەلەڤزیۆنێکمان هەیە، ئەوانە خراپەکارە نوێیەکانن. وەرونەوە مامۆستایەکەیە، مامۆستای زۆر ترسناکە لە یاریەکەی تووشم بووە. ئەو کابرا لە سەرەتا یاریەکە تووشت دەبی و ئەوش قوتابیەکانن و تۆش ئەوەی ئەو کارەکتەرە تۆی، بەڵام دەتوانی کڵاوەکەت بگۆڕی. بێگومان لۆگۆیەکی یاریەکەشمان لێرە هەیە. چیکەمان هەیە؟ Digital book ێکمان هەیە، زۆر زۆر ئەوە سمی کارەکتەرەکانی تێدایە، چیڕۆکەکان، دروستکردنی چیڕۆکەکانەوە کارەکتەرەکانە. زۆر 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 جوانە. من collector نیمە، من ئەو شتانە کۆناکەمە، بەڵام ئەگەر یەکێک بم لەو کەسانە دڵم زۆر زۆر بۆ شتانە خۆش دەبی، توانی سەیریان بکەی، کارەکتەرەکانی هەموو تێدایە. بۆ ئێستا وێنێ زۆر زۆر جوانە، ئەوە سەرجەم ئەو کارەکتەرەکانە لە تەمەنی جیاواز، ئەوە خراپەکارەکانە، دیمەنەکانە کە دروست کرایە. ئەگەر ئەوانەی بەش یەکەمیان کردبی دەزان کە مەسەلەکە چیە. من spoiler ناکەم لە کەس، لە کەس تێک نادەم، بەڵام ئەگەر بەش یەکەمتان کردبی دەزان چیە مەسەلە. ئەوە بزان بەشی دووەمە نەک بەش یەکەم، بەڵام ئەوەش هەندێک لە کارەکتەرەکانی یاریەکەینە. ئەوەش بە ناوی The Art of the Little Nightmares، واتە هونەری یاری The Little Nightmares، بە شێوازەیە لەلایەن کۆمپانیا بێگومان Bandai Namco بڵاو دەکرێت. هەروەها دیسکی یاریەکەشمان هەیە کە دیسکێکی ئاساییە. ئەوە دیسکی یاریەکەی شێوەیەکی ئاسایی هەیە، deluxe ەکەشە، چونکە وەکو وتم دیسکەکەشی لەگەڵ دەنگەکەش لەگەڵ ئەوەش یاریەکەیە. دیسکی PlayStation 4، دەتوانێت لەسەر PlayStation 5 یاری پێ بکەیت و quality کەشی تقریبا هەر یەک شتە لەسەر PlayStation 4 و PlayStation 5، بەڵام load screen ەکەی تۆ لەسەر PlayStation 5 خێراترە. بەڵام قەبارەی یاریەکەی بچووکە، پێویستی بە 4 گیگابایتێک دەبیتن، بەڵام لێرە نووسراوە 3.8 گیگابایت نەک 4 گیگابایت. شتێکی سەرنجڕاکێشە کە دەبینی یاریەکی لەو شێوازە قەبارەکەی زۆر زۆر بچووک. ئێستا بینە سەر بابەتە گەورەکە کە گۆ لێرە چاوەڕوانی دەکەن، ئەویش TV Edition ە. خۆی ئەو یاریە مانایەکی زۆر زۆر گەورە دەدا، بەڵام لەو ڤیدیۆی پێتان ناڵم بێگومان مانایەکەی چییە. ئەگەر حەز دەکەن ڤیدیۆ تایبەت کەسە دروست دەکەم. بەڵام ئەو action figure ە، بەو جۆرە شتانە دەوتری action figure، ئەو action figure ە ئەوە لە سەرەتا ناوەڕ سەرەتا یاریەکەی توش دیمەنێکی وا دەبێ ناو بەشی دووەم یاریەکەی کەوا کارەکتەری مۆنۆ دەکەوتە ناو دنیای تەلەڤزیۆنەکەی ئەوی دیکە ڕای کێشی. ئەو لێرە بە پێچەوانەوەیە کە لە شوێنەکە پێتان ناڵێم بزڵ شوێنەکە کوێیە، بەڵام ئەوە. کارکتەرەکە یەک لەو کارکتەرانەیە لە ناو تەلەڤزیۆنەکەی دەیوی بڕۆت کۆ تەلەڤزیۆنە transportation دەکات لە شوێنێک بەتە شوێنێکی دیکە، کارکتەرە ڕای دەکێشتە دەرەوە تاوەکو نەتوانێت بچێتە شوێنەکە. تەنانەت تەماشای وردەکاریەکان بکەن، ئەرزەکە شکاوە دانرایە لێرە، بەرز بوویتەوە و دارە دانرایە، زۆر بە جوانی دروست کرێ تەواوی وردەکاریەکان. تەنانەت تەلەڤزیۆنەکە شوشەکەی بە جوانی دانرایە، شتێکی زۆر زۆر جوانەوە. لە ژێریشین بێگومان لەسەر نووسرا The Little Nightmares Bandai Namco، ئەوە version ی ئەوروپیەکەیە، بەڕاستی جوانە. کەواتە چیمان هەبوو لە ناو پاکەتەکەی؟ بێگومان پاکەتە جوانەکەمان هەیە و دیشی یاریەکەمان هەیە و هەروەها سیدیەکەمان هەیە کە soundtrack ەکەی تێدا لەگەڵ هونەر و art ەکەی، art ی یاریەکەی لەگەڵ sticker ەکان. ئەوە سەرجەم ئەو بابەتانەیە کەوا لە ناو ئەو unbox edition ی یاخود TV edition ی یاری The Little Nightmares ەیە. وەکو وتم دەتوان لە شوێنی هەڵدێر و ئەحمەد لە بازاری نیشتیمان لە نهۆمی ژێرە بتوانن بەدەستی بخەن. بێگومان نەگەوە هەر هەموو شتێکی بواری video game لای وان دەست دەکەوێت، دەتوان سەردانیان بکەن، شتی جوانیان هەیە و شتەکانی وانیش هەمووی quality دەرەجە یەکن و ئەتا ڕەسەنن و تەقلید نینە. هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بووبی. ڕێز و خۆشەویستم قبوڵ بکەن. سوپاسی کامێرەمانی خۆشەویست کاکە ئاری دەکەین لە ڕادیۆ کوردستان دووسرا توانیتی ئەو ڤیدیۆمان بۆ تەسویر بکە. سوپاستان دەکەم، هیوادارم لایکی ڤیدیۆ subscribe لەبیر نەکەن. تا ڤیدیۆیەکی دیکە خواتان لەگەڵ.